بله هەڵبەتە لە نێو ئێمە ڕەخنەگر هەیە بەڵام بەو ڕێگەڕاستە نەماتوانیوە بڕۆینە پێشەوە چونکە وەکو پێشتر ئاماژەمکرد ئێمە دیسان میتۆدمان هەیە ئایا تۆ بە کام میتۆدا هەڵسەنگانن بۆ تەقێگەکەی ئەگەر سەیر بکەین با یەکێ لە میتۆدەکان باز بکەین کە بۆ نمونە میتۆدی بنیادگەریە ئێمە ئەگەر بێت و بەم میتۆدە ڕەخنە لە دەقێک بگرین ئەبێ ناوی میتۆدەکە مە هیچ ئەهێنین ڕەخنەیەکی بەڵێن بە پلان میتۆد من ڕەخنەی ئەم دەقەم گرتووە ئەی ئەو میتۆدی ئیشی چیە ئەم میتۆدا کارکردنە لەگەڵ دەقەکە خۆی خودی خۆیدا واتە ناپڕشێتە دەرەوەی شاعیر ئایا شاعیر لە کوێ ژیاوە یعنی سروشتی شاعیرەکە چۆنە بەڵکو و ئیشکردنە لەسەر وشە و ڕستە و دەقەکەی ناو ئەو دەقە چی لە چی پێکاتووە کەواتە نووسەر نابینرێت بەڵکو نووسینەکان ئەخاتە دەرەوە لە بنیادگەرەکان نووسەر ئەخاتە دەرەوە بەس تەرکیز یاخۆ ئەو جەخت ئەخاتەوە سەر دەقەکە لەسەر ئەم وشە و ڕستانە ئیتر هەڵەسێ شیکردنەوە بۆ دەقەکە ئەکا بەڵام ئەگەر بچین بە شێوازی ستایلی ئێمە هەڵسەنگانن بۆ دەقەکی تر بکەین ئەبینین ئەم شێوازە ئەڵێ هەندێک جار ناڵێ هەموو کات بەڵام هەندێک جار پێویستە ئێمە بگەڕێینەوە سەر نووسەرەکە جای نووسەرەکە لە کوێ ژیاوە سروشتی نووسەرەکە چۆن بووە ئەمانە دیسان یارمەتیت ئەیە بۆ ئەوەی کە تۆ دەقەکە بە تەواوەتی یاخوو بەڕاست و دروستی هەڵبسەنگێ